من دەچمە لای کاحمە کاحمە و کاتێ باش کاحمە و کەرەنتینە چی تازێ بۆ هێنا؟ وەڵای ئەم کەرەنتینە لە ماڵاشان مالیەدادا هیچ کەشان دادەی شتی کۆنتەکەوێ دەبیردایم لێژن قەرزی کۆن و نازانم خزمی چی و ئەوەندەکرد من زۆرەکەوێ دەبیرم جارجار تاوان ڕۆژان کاحمە یەکە لە شارە دیارەکانی سنووی دارەی گرمیان وە پێ وتریان هەنووەکە تۆ ئەم نووەکە چێ پێچاوێت تۆ وەڵای من جارێکی تر لە مقابلێکی تەلەڤیزیۆنیا وتیان کاحمە ئەم نووەکە پێ ناخۆش نییە وتم نەوەڵا من وەختی خۆی نۆگم فرۆشدە بەس نە قۆندەرم نەفرۆش لە خواوە زیاوی ناوەڕاییم ناخۆش نییە برا شاری تازە چی نووسێ ئەم کەرەنتینۆانە ئەنی هەکبەکەی پڕ کردی لە شار وەڵای هەر جار جارێک لەم کاتا کە ئیتر ئاوا ڕەمەزان ئیمڕۆتەوە بۆ یەکەم ڕۆژی جەژن و یاخوا پیرۆزیە لە هەموو کەسێک لەوانەیەش وەکو خەزن ئیسان نەوێ بێژی یاروی دوێکە بەڵام چتە زانم نکتەی تازە بۆن مونا ئیسا خەڵک ئێژن ئیسا خراوە بووە وایە خەڵک تۆزی عەسەبیاتی چی تێک چووە ئێژەم بینە پیاوی وتی و پیاوی وتی و قورئان ئەدەم قورئان نەغەژنە تەقێنی خۆمەرە و کوژم وای بیادگە باشە ئەم وەزعی کۆرۆنا و بێتاقەتی خەڵک و ئەوانە تۆ تۆی لە ماڵە دێنا یاخود هەر ڕۆشتی تەجەژە چونکە تۆ خەڵک زۆر سەردان تەکاوە سەردانی خەڵک شەکەی من باوەڕی تەواوم هەیە کە ئەم نەخۆشینە بەڵاو چونکە لەسەر تاسەری دنیا خەڵک قسەیەکا لەسەری وە تایبەتی مامۆسا ئاینەکانیش قسەیەکەن لەسەری منیش وەکو خەڵک لە ماڵە شانم بێدادا و بەڵام وەکو میوان مەنەرتێوەڵە شعرێکم نووسی و لەسەری کرۆنا بەڵام ئەترسم لەبەرم نێ نووسامە دین و دنیا هاوار ئەکا لەبەر ئێمەی زۆر زۆر مەزن والله گوێیان لێ نەگری فەرقی نییە لەگەڵ بزن یعنی گلەیەکم لەو کەسەکە گوێ لێ نەگری باشە نکتەیەکی تۆزە پێشتە شتێکە بۆ باس کردین نکتە زۆرە جاران نازانم بە تۆ خەڵکە ڕۆیژ بۆەوەی کە بۆ سەردانی شێخ خوشتیوە سا نکتە بۆن منە جارێکیان لە شارێکا سیارە دای لە مناڵێ سیارە دای لە منە پیاوێکی ڕیچەرمی فەقیر لێنە وتی وەڵا من شایەتم چۆن و خەڵک خۆی لە شایەتی ئەشارێتەوە وەڵا ڕێک نووسان و بردیان بۆ ئیفادە سەنتر ئیتر لەبەردەمی ئەو بەڕێزا کە ئیفادەی سەندوتی کا حاجی تۆ ئاگار لە وەزع بوو وتی ئەرێ بە و ماڵی خوا تێچووم چاوم تیۆگو خۆی شێ گێرموتی من ژۆکو خۆی دەستی ماچەکەم فەرموو یەجێ لەگەڵ ڕێزمە جامانیەکەی نیابانی مێزەکە وتی ئەمە فلکەکەی لێوا کەسیا لای فلکێک ئاسەوەتی ئێ کردیوە پاقەت و شقارتەکەی وە پاقەتەکە وتی و ئەمە سیارەکەی وە شقارتەکە وتی و مناڵەکە ئالێراوە ئەوی تو ئێخ تەختی دێجوانە دوایی کردیوە تاکێ لە پێڵاگای وتی ئەمە حساگۆ خۆتی و سێرەکەی کوەرەوتی دەریکەن ئەمە جودارە شاهدی بدا ئەمە جودارە شاهدی بدا تۆ زەبەری زەباسی کامیرەی چاودێریمان کرد باسی زەکەی و ئاوایمان بوو کە کابرا چۆن زانی بوو ماڵەکەی لای ئەوە جاران ئەقلێت بوو بۆن منە خەڵک زۆر جار ئەقلی بوو ئەقلی وەکو کامیرەی ئیساوە کارە هاورد جا لە دیەکە لەم دەوروبەر ئێمە دزیە کریا و خاوەنی ماڵەکە کە دزیەکەی لێکریا و پیاوێکی زۆر عقڵ و چوو ئەوەی گومانی لێی بوو ئەوەی گومانی لێی بوو گشتی گرێر کردووە و گوێرەکەیەکی بردووە خانیەکی تاریک و ئەمەنە ڕۆنی کوردی بردو بانی پشتی گوێرەکەی چەور کردو کە چەوری کروتیوە ئەو خەڵکەوتی و کاکە من نایەژم کێ و کێ نییە یەکە یەکە بچنە ئەم خانگە دەستێ بێرنە پشتی ئەو گوێرەکە لەژێر دەست یەرکیا بۆ ڕاندی ئەوە دزەکەی وتر ماڵەکە بێرێتەوە و قەینا لاقەشی ناکەم یەژێ هەر کەسی ئەچوو ئاهاتە دەردەستی وا پێگرێت لە خوای خۆی ساف و هیچی دیارە تاوانی نەو چەور و دانەی هاتە دەر چەورنە و ئیتر وتی کاگە با سمعەک نەزڕێنم ماڵەکەی بێرۆتی باسی مەکە بە گەورەی خوا پاکە بۆ تیر ئەو سایش ئەم ئەقڵە بوو لە باتی کامیرە چاودێرەوە کەراودیا چاوی منی سپاس دەکەم بەڕێز